مام جەلال کوڕی شێخ حسامەدین کوڕی شێخ نوری کوڕی شێخ غەفور، هاوینی ساڵی 1933 لە گوندی کەلکانی قەدپاڵی چیای کۆسرەت لەدایک بووە کە ئەڕوانێتە دەریاچەی دوکان. چەند ساڵێک تەمەنی مناڵی لەو گوندە بەسەر بردووە و دواتر باوکی بووە بە رێبەری تەکیەی تاڵەبان لە کۆیە، لەوێ چۆتە قوتابخانەی سەرەتایی و بە سەرکەوتوویی خوێندنی تەواو کردووە. خوێندکارێکی زیرەک و لێهاتوو بووە، هەر لە تەمەنی مناڵییەوە نیشانەکانی سەرکردایەتی لێ دەرکەوتووە و بیرۆکەی نەتەوایەتی لای ئەو چەکەرەی کردووە تا وای لێهات وردە وردە بەسەریدا زاڵ بووە. کە گەشتە پۆلی چوارەمی سەرەتایی یەکێک بوو لە پێشەنگەکانی خوێندکاران کە بە پەرۆشەوە بەشداری لە چالاکییەکانی قوتابخانە دەکرد و بەشداری لە وتار خوێندنەوە و شانۆدا دەکرد. لە ساڵی 1946 دا لەگەڵ چەند هاوڕێیەکی خوێندکار و بە ئامۆژگاری یەکێک لە مامۆستاکانی، کۆمەڵەیەکی فێرکاری نهێنی دامەزراند بە ناوی کۆمەڵەی پێشخستنی خوێندنەوە و مام جەلال بە سکرتێری هەڵبژێررا. ئامانجێکی کۆمەڵەکە هاندانی خوێندکاران بوو بۆ خوێندنەوەی دەرەکی. لە هەمان ساڵدا و دوای دامەزراندنی پارتی دیموکراتی کورد لە شانزەی ئابی 1946 کەوتە ژێر کاریگەری بەرنامەی پارتی و لە چوارچێوەی ڕێکخستنەکانیدا کەوتە چالاکی خوێندکارانە. ساڵی 1947 بوو بە ئەندام لە پارتی دیموکراتی کورد و چالاک و لێهاتوو بوو لە ئەرک و فەرمانە حیزبیانەی کە پێی دەسپێردران. سەرۆک مام جەلال ساڵی 1948 بە نوێنەری خوێندکارانی کۆیە هەڵبژێرا و بەشداری لە یەکەمین کۆنگرەی خوێندکارانی عێراقدا کرد کە لە نیسانی 1948 لە شاری بەغدا بەسترا. لەو کۆنگرەیەدا بۆ یەکەمین جار گوێی لە شاعیری مەزن محەممەد مەهدی جەواهیری بوو کە شیعرە بەناوبانگەکەی ڕۆژی شەهیدی خوێندەوە. ئەو ساتانە لە ژیانی سەرۆک تاڵەبانیدا مێژوویی بوون و وای کرد ببێتە یەکێک لە موریدەکانی شیعری ئەو و دواتریش بوو بە ئازیزترین دۆستی و ئەو دۆستایەتییە تا دوا ساتەکانی ژیانی شاعیر بەردەوام بوو. لە ساڵی 1951 دا لەگەڵ چەند هەڤاڵێکیدا گیرا و بۆ شاری موسڵ دوور خرایەوە، لەوێش لە خەباتی سیاسیدا بەردەوام بوو. دواتر چووە کەرکووک و بۆ تەواوکردنی خوێندن و سەرلەنوێ دامەزراندنەوەی ڕێکخستنەکانی حیزب و بووە لێپرسراوی ڕێکخستنەکانی کەرکووک. لە هەمان ساڵدا ئەرکی چاپ و بڵاوکردنەوەی بڵاوکراوەکانی بە شێوەیەکی نهێنی گرتە ئەستۆ تا ئەو ڕۆژەی دەستگیر کرایەوە. ساڵی 1952 چووە کۆلیژی حقوق لە بەغدا، کە ئەو دەمە ڕێکخستنەکانی پارتی دیموکراتی کورد پەرتەوازە بوو، بەڵام مام جەلال توانی ڕێکخستنەکانی حزب تۆکمە بکاتەوە. لە کانوونی دووەمی 53 دا بەشداری کۆنگرەی سێیەمی پارتی دیموکراتی کوردستانی کرد و بە ئەندامی کۆمیتەی ناوەندی هەڵبژێررا و لە مانگی شوباتدا سەرپەرشتی یەکەمین کۆنگرەی یەکێتی قوتابیانی کوردستانی کرد و لەو کۆنگرەیەدا بە سکرتێری گشتی قوتابیانی کوردستان هەڵبژێررا و لە هەمان ساڵیشدا یەکێک بوو لە دامەزرێنەرانی یەکێتی لاوانی دیموکراتی کوردستان. هەر لەو کاتانەدا نوێنەری پارتی بوو لای زوربەی حیزبە نهێنی و ئاشکراکانی عێراقی. ساڵی 1954 بە ئەندامی مەکتەبی سیاسی هەڵبژێررا. سەرۆک مام جەلال لە ماوەی خەباتیدا لە ڕیزەکانی پارتی دیموکراتی کوردستاندا ڕۆڵێکی گەورەی سیاسی و خوێندکاری بینی و لە چەندین کۆڕ و کۆبوونەوەی ناوخۆ و دەرەوەدا بەشداری کردووە. ساڵی 1972 سەفەری دەرەوەی عیراقی کرد و ماوەیەک لە لوبنان و میسر و سوریا مایەوە و دوای ڕووخانی شۆڕشی کورد کە لە ئەنجامی ڕێکەوتننامەی نێوان سەدام و شای ئێران لە ئاداری 1975 لە جەزائیر ئیمزا کرا، سەرۆک تاڵەبانی هەر لەو وڵاتانەدا مایەوە. لە یەکی حوزەیرانی 1975 لە دیمەشق لەگەڵ دەستەیەک لە هەڤاڵانیدا یەکێتی نیشتیمانی کوردستانی دامەزراند و نەخشەی بۆ هەڵگیرسانەوەی شۆڕش دانا کە لە یەکی شەشی حوزەیرانی ساڵی 1976 دا ڕاگەیەنرا و بووە سکرتێری گشتی یەکێتی. لە ساڵانی دوای دامەزراندنی یەکێتی، لەسەر چالاکی سیاسی و سەرکردایەتی حیزب و شۆڕش بەردەوام بوو، لەگەڵ هەڤاڵەکانی لە چیا و ئەشکەوتەکانی کوردستان دەژیا. بە گەواهی زۆر لە چاودێرە سیاسییەکان، یەکێک بووە لە بزوێنەری سەرەکی بۆ لێکنزیککردنەوەی بۆچوونەکان لە نێو ڕیزی ئۆپۆزسیۆنی عێراقی، لە کۆنگرەکانی نیۆرک و لەندەن و سەڵاحەدین و هەموو دانیشتنەکانی دوای ئەوانەش کە پەیوەندی بە ڕێکخستن و نزیکبوونەوەی ماڵی عیراقییەوە هەبوو. میوانداری زوربەی زۆری هێزە عێراقییەکانی کردووە لە کوردستان و پشتگیری هەمەجۆری کردوون. لەسەر گۆڕەپانی نێودەوڵەتیش سەرۆک تاڵەبانی بەشداری چەندین کۆنگرە و کۆبوونەوەی ئیشتیراکی نێودەوڵەتی کردووە و چاوی بە سەرکردە سیاسیە نێودەوڵەتەکانی زۆر وڵاتانی جیهان کەوتووە و جێگری سەرۆکی رێکخراوی سۆسیالست ئینتەرناسیۆنال بوو. مام جەلال جگە لەوەی کەسایەتییەکی سیاسی بوو، خەباتگێڕێکی هۆشمەند و نووسەر و یاساناس بوو، وەک ڕۆژنامەنووسێکیش لە ڕۆژنامەی نهێنی و ئاشکرا نووسیوێتی و لە ساڵی 1959 بە ئەندامی ئەنجومەنی سەندیکای ڕۆژنامەنووسانی عێراقی هەڵبژێرا کە شاعیری مەزن محەمەد مەهدی جەواهیری نەقیبی بوو. سەرۆک تاڵەبانی جگە لەوەی یەکێک بوو لە سیاسی و دبلۆماسی و ڕۆژنامەنووسە دیارەکان، نووسەرێکی ناوداریش بووە و بە شێوەیەکی کاریگەر بەشداری لە تیشک خستنە سەر تێکڕای بزوتنەوەی سیاسی عێراق و ناوچەکە و بزوتنەوەی سیاسی کوردی کردووە. لەم بوارەشدا چەندین کتێبی لە سەردەمی جیاجیادا نووسیوە کە کتێبخانی عەرەبی و کوردی دەوڵەمەند کردووە و بوونەتە سەرچاوەیەکی گرنگ بۆ لێکۆڵینەوە لە بواری مێژووی جوڵانەوەی سیاسی کوردی و عێراقیدا. سەرۆک مام جەلال بۆ ماوەیەک لە ئیدارەی سلێمانی سەرۆکی هەرێم بووە. دوای ئازادکردنی عێراق بە ئەندامی ئەنجومەنی حوکم هەڵبژێردرا و لە مانگی نۆڤەمبەری 2003 دا سەرۆکایەتی ئەنجومەنی کرد و لەو ماوەیەدا کارامەیی خۆی لە هەڵسوڕاندنی کاروباری حوکمدا نیشاندا. لە شەشی نیسانی 2005، مام جەلال 227 دەنگی لە کۆی 248 دەنگی ئەندامانی کۆمەڵەی نیشتیمانی عێراقی بەدەستهێنا و بە هەڵبژاردنێکی ڕاستەوخۆ بە یەکەمین سەرۆکی هەڵبژێردراوی عێراق هەڵبژێردرا. بەمجۆرە سەرۆک تاڵەبانی لە فراوانترین دەروازەکانەوە چووە ناو مێژووی کورد و هەروەها لە جوانترین دەروازەشەوە چووە ناو مێژووی عێراق و لە ناودارترین دەروازەشەوە چووە نێو مێژووی سیاسی و دیموکراسی جیهانەوە. لە ساڵی 2005 تا ساڵی 2014 بۆ دوو خول وەک سەرۆک کۆماری عێراق هەڵبژێردرایەوە. لە حەڤەی دوانزەی 2012 لە بەغدا تووشی جەڵتەی مێشک بوو، پاشان بۆ چارەسەر گەیەنرایە نەخۆشخانەیەک لە وڵاتی ئەڵمانیا و پاش ماوەیەک بە تەندروستییەکی باشەوە گەڕایەوە شاری سلێمانی. لەو کاتەشەوە تا کۆچی دوایی چەند جارێک بۆ مەبەستی چارەسەر سەردانی وڵاتی ئەڵمانیای کرد و لە ڕۆژی سێ ی دەی 2017 دڵە گەورەکەی لە لێدان کەوت و کۆچی دوایی کرد و تەرمی پیرۆزی هێنرایەوە سلێمانی و دوای ڕێوڕەسمی پێشوازیکردن لە تەرمی سەرۆک مام جەلال بە پرۆتۆکۆلی سەربازی لە فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی لە پاش دانانی تاجەگوڵینە لەسەر تەرمی پیرۆزی سەرۆک مام جەلال لە فڕۆکەخانەی سلێمانی، کەژاوەی تەرمی سەرۆک مام جەلال بە ئاپۆرایەکی جەماوەری گەورە لە هاوڵاتیان، مەراسیمەکە بەرەو مزگەوتی گەورەی شاری سلێمانی و دواتریش لە نێو شیوەن و ئاپۆرای جەماوەریدا و بە بەشداری سەدان هەزار کەس لە هەرێمی کوردستان و ناوچەکە تەرمی پیرۆزی گەیەنرایە گردی دەباشان و بە ئامادەبوونی سەدان بەرپرس و کەسایەتی نێوخۆی و بیانی لە دوا مەنزڵی خۆی و لە دەباشانی سەرکەش بە خاک سپێردرا.